ناوی خوای گەورە سڵاوتان لێبێت بەڕێزان. قسەکانی سەرۆکی حکومەت لە بارەی خۆپیشاندانەکان نیگەرانی خۆپیشاندەرانی لێدەکەوێتەوە. ئەمڕۆ نێچیرڤان بارزانی سەرۆکی حکومەت هەرێم لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند ئەگەر خۆپیشاندەران چەقۆ و دەماچەیان پێبێت ئێمەش بە هەمان شێوە مامەڵەیان لەگەڵدا دەکەین. بە میواندارێک لە بەڕێزان لە ستۆدیۆی سەرەکی هۆشار عەبدوڵڵا ئەندامی پەرلەمانی عێراق لە سۆرانیشەوە مەڕوان گەڵاڵی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان تاوتوێی ئەم پرسە دەکەین. سەرەتا ڕاپۆرتێک دێت. ماوەی چوار ڕۆژە خۆپیشاندەرانی هەرێمی کوردستان بە شێوەیەکی مەدەنیانە ناڕەزایەتیەکانیان دەردەبڕن، لە بەرامبەردا هێزە ئەمنیەکان دەیان پێشێلکاریان بەرامبەر خۆپیشاندەران ئەنجامداوە. نێچیرەڤان بارزانی سەرۆکی حکوومەتیش دەڵێت، ئەگەر خۆپیشاندەران چەقۆ و دەمانچەیان پێبێت، ئێمەش بەهەمان شێوە ڕەفتاریان لەگەڵ دەکەین. وتەکەی سەرۆکی حکوومەت لە کاتێکدایە، چەندین پێشێلکاری جۆراوجۆر بەرامبەر بە خۆپیشاندەران ئەنجامدران، لەوانە شەقەڵدان لە مامۆستایەکی بەتەمەن و لێدان لە سەلیم شوشکەیی ئەندامی پەڕلەمانی عێراق و عەبدولستار تەمەر ڕێکانی، کارگێڕی ئەنجوومەنی ئامێدی کۆمەڵ و لێدان لە چەندین خۆپیشاندەری دیکە. وێڕای دەستگیرکردنی دەیان خۆپیشاندەر لە ناویشیاندا عەباس محەمەد سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە ئەنجوومەنی پارێزگای هەولێر. نێچیرڤان بارزانی سەرۆکی حکوومەتی هەرێم لە میانی وەڵامی پەیامنێری پەیام کاتێک کە پرسیاری لێکرد دەربارەی لێدان و دەستگیرکردنی خۆپیشاندەران مافی مرۆڤ لە هەرێم ناخاتە ژێر پرسیارەوە، سەرۆکی حکومەت وتی ئەگەر خۆپیشاندەران چەقۆ و دەمانچەیان پێبێت، ئێمەش بەهەمان شێوە ڕەفتاریان لەگەڵ دەکەین. ئەگەر ئاژاوە نەنێن و بە تەبیعی شتەکە بڕواتن، ئێمەش هەروا بە تەبیعی ڕەفتاریان لەگەڵ دەکەین. ئەگەر چەقۆیان بەدەستەوە و وەکو دەمانچەیان پێ بیتن و بێن ئەو شتانەش بکەن، ئێمەش عەینەن ڕەفتاری وا بالمقابل لەگەڵیان. هاوکات سەرۆکی حکوومەت یەک وشەشی دەربارەی لێدان لە مامۆستاکەی هەولێر نەوت و لە وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسێکیشدا دەربارەی بەکارهێنانی چەقۆ و ڕفاندنی خۆپیشاندەران لەلایەن هێزە ئەمنییەکانەوە نێچیرەڤان بارزانی وتی، ئێمە بۆ کۆتایهێنان بە ئاژاوەگێڕی هەموو ڕێگەیەک دەگرینە بەر. ئەمە چیتان کردوە بۆ ڕێگری کردن لەم کارە کە ئەمڕۆ کە پێشی بمە ئێرە لەوێ بووم چەند مامۆستایەک بە حەڕبە بریندار کراوە. ئێمە بۆ کۆتایی هێنان بە ئاژاوە دروست کردن لە وڵاتی خۆمان و لە شارەکانی خۆمان هەموو ڕێگەکان دەگەرینە بەر. لە لایەکی ترەوە نێچیرەڤان بارزانی هێرشی کردە سەر کۆمەڵ و گۆڕان و ڕایگەیاند، سەریان لە عەبادی تێکدابوو، ئەم قسەی نێچیرەڤان بارزانی دوای ئەوە هات کۆمەڵ و گۆڕان داوایان کردبوو موچەی تەواو لە ڕێی وەزارەتەکان ڕاستەوخۆ بدرێت بە فەرمانبەران و پاشەکەوتی لێ نەکرێت. ئەو لایەنانەی جەنابت باسی لێوە دەکەی لەم ماوەیەدا زۆر بە داخەوە سەریان لە سەرۆک وەزیرانی عێراقیش تێکدابوو. سەرۆک وەزیرانی عێراق نەیدەزانی چی بکات، چونکە قسەیان چی بوو؟ پێیان دەگوت مووچە بۆ هەرێمی کوردستان ڕاستەوخۆ بۆ حکوومەت مەنێرە. وتەکانی نێچیرەڤان بارزانی لەسەر خۆپیشاندانەکان نیگەرانی خۆپیشاندەرانی هەرێمی کوردستانی لێکەوتەوە، چونکە خۆپیشاندەران هیچ توندوتیژی و پێشێلکارییەکیان ئەنجام نەداوە و چەکی دەستیان هوتافکێشانە و دروشمە دژ بە گەندەڵکارانی هەرێم. جارێکی تر سڵاوتان لێبێت بەڕێزان سوپاس بۆ میوانەکانمان کاک هۆشار ئەگەر سەرەتا لە بەڕێزتانەوە دەست پێ بکەین بەر لەوەی کە بینە سەر قسەکانی سەرۆکی حکومەت دەربارەی خۆپیشاندەران لەو لە بڕیارەکەی حکومەت بۆ کەمکردنەوەی سیستەمی کەمکردنەوەی سیستەمی پاشەکەوت دەست پێ بکەین چۆن لە بڕیارەکە دەڕواننەوە؟ لە ڕاستیدا ئەمە پینەکردنە، پینە و پەڕۆیە و هەر ئەو داتانەی کە بە حساب وەزیری دارایی خستیە ڕوو پڕ پڕێتی لە تەناقوز، پڕ پڕێتی لەوەی کە هەر خۆیان بە ئیعترافی خۆیان ئیتر ئێستا داهات زۆر لەوە زیاترە کە ئەوان باسی ئەکەن، چونکە ئەو باس لە داهاتی نەوتەکە، باس لەو نسبەتەشەکا کە لە بەغدادەوە دێ، بەس باس لەو لەو نەوتە ناکا کە بۆ نموونە کە بە تانکی ئەفرۆشرێ، باس لەو نەوتە ئەکا کە لە وەزارەتی سامانە سروشتیەکانەوە دێ، بۆ نموونە بە هیچ شێوەیەک باس لە داهاتی ناوخۆ ناکا، ئەم پارانە بۆ کوێ دەڕۆن؟ یانی ئەمە. یانی بۆ کاتێک کە وەزیری دارایی دێتە سەر تەلەفزیۆن و ئەڵێ ئەو داهاتەیە کە لە وەزارەتی سامانە سروشتیەکان دێ داهاتی نەوت و داهاتی بەغداش ئەوەندەیە و بە حەرفێک باس لەوە ناکا کە داهاتی ناوخۆ چەندە کە هەموومان ئەزانین بەهۆی زیادکردنی زەریبەوە چەند داهاتیان زیاد کردووە و بەهۆی ئەم زەریبە نایاسایی و ناقانونی و نادەستوریەوە چۆن گیرفانی هاوڵاتیان ئەڕوتێننەوە یانی ئێستا ئەوەی تر خەڵکی کوردستان بە ئاشکرا دەزانێ ئەمانە خەریکی دزی و چەتەیی و گەندەڵین و لە ڕاستیدا ئەم مەسەلەی پینەکردنە من پێشتریش هۆش یانی هۆشداری ئەوەم داوە ئێستا دەیانەوێت بەشێک لە توڕەیی شەقام بەمە دابمرکێننەوە و ڕەنگە ئیشیشیان پێ بێ بۆ چەند سیناریۆیەک لە ژێر دەسەڵاتی بە تایبەتی پارتی دیموکراتی کوردستانا بۆ ڕۆژانی داهاتوو و زیاتر ئامانجیان ئەوەیە کە وەکو وتم پینەی وەزعەکەی پێ بکەن ئەگەرنا لە داهاتوودا خراپتر دەست پێکەنەوە و من بۆ خۆم پێم وایە نیەتیان و ئامانجی سەرەکیان بریتیە لەوەی کە تەنانەت مووچەی فەرمانبەران کەم بکەنەوە یەعنی هەر لە دەرەوەی سیستمی پاشەکەوتیش بە حسابی خۆیان ئەو پێداچوونەوەی کە باسیان ئەکرد ئەوەیە کە سیستمی یاخود با بڵێین ئەو نسبەتەی کە مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانی تیایە بە نسبەتێکی زۆر دایببەزێنن ئەمڕۆ ئەو داتایانەی کە لە کۆنگرە ڕۆژنامەنووسییەکە خرایە ڕوو، تەبعەن بە قسەکانی نێچیرڤان بارزانیشەوە لە ئەم سەریەوە بۆ ئەو سەر فەزیحەی سیاسی گەورە بوون، فەزیحەی ئەخلاقی گەورە بوون، فەزیحەی ئیداری گەورە بوون و زیاتر سەلمێنەری ئەوە بوون کە ئەوان بە ئاشکرا پارەی خەڵکی کوردستان ئەدزن، ئەوان بە ئاشکرا داهاتی ناوخۆ بۆ خۆیان ئەبەن، ئەوان بە ئاشکرا ئەو نەوتەی کە بە تانکەر ئەڕوا کەس نازانێت چی لێ دێ داهاتەکەی و هەر هەر باسی سەیری ئەرقامەکان بکەی تێدەگەی پڕ پڕێتی لە تەناقوزات و تەنانەت ئەمانە یەعنی لە پینە و پەڕۆکردنیشا شارەزا نین، ئەوەندە نەشارەزایانە و نەشیاوانە و ناشیانە مامەڵە لەگەڵ ڕەقەم و مامەڵە لەگەڵ ئەو توڕەی خەڵکی کوردستان بەڵام بۆ ئەمە بە دەستکەوتێک بۆ حکومەت و خزمەتێک بۆ خەڵک نەیبینین؟ ئاخر کوێی کوێی خزمەتە یەعنی بۆ نموونە هاوڵاتییەک مۆزەفێک نۆ مانگ زیاتر یەک دیناری وەرنەگرتووە و 23 مانگ بۆ 24 مانگیش بە سیستمی پاشەکەوتی مووچە وەریگرتووە فەرمانبەرێک کە هەیە 70 و 80 و 90 و هەیە تا ئەگاتە 100 ملیۆن دیناری لای ئەم حکوومەتەیە لە ئێستادا بێ باس لەوە بکا کە بەم شێوازە پینە و پەڕۆ ئەکات جارێک کە سیستمی مووچە ئاسایی ناکاتەوە و بە ئاشکراش بە خەڵک بڵێ بڵێ من ئەو نسبەتەی بەکارهێنم و نسبەتەکەی تر بۆ خۆمە بەم چ دەستکەوتێکە ئەمە؟ پاشان داواکاری خەڵک ئێستا هەڵگرتنی سیستمی پاشەکەوتە لەبەرئەوەی خەڵک یەقینی هەیە و دڵنیایە لەوەی کە داهاتی ناوخۆ و داهاتی نەوت و ئەو نسبەتەشی کە عەبادی ئەینێرێ بەشی زیاتری موچەی تەواوەکا بەڵام ئەمان نایدەن لەبەرئەوە نە دەستکەوتە و نە هیچ بەڵکو پینە و پەڕۆکردنە و دزیکردنیشی ئاشکرایە لە پارەی خەڵک. بەڵێ بەڵام ئەوەی کە ڕایانگەیاندووە وابەستەیان کردۆتەوە بە ناردنی پارەکەی بەغداد پێت وایە ئەوەی بەغداد بەردەوام بێ ناردنی پارەکە؟ ئەوان خۆیان ئیتفاقیان کردووە لەگەڵ عەبادی بەدەست ئێمە بوایە عەبادی یەک دیناری نەئەنارد بۆ دەست بۆ بۆ بەردەستی نێچیرڤان بارزانی و ڕێباز حەملان و نازانم ئەمانە چونکە ئەمان زانی وای لێ دەکەن دەرکەوت کە ئێمە و کۆمەڵ ڕاستگۆ بووین دەرکەوت بە قسەکانی نێچیرڤان خۆی دەرکەوت ئەوە ئێمە بووین ئەوەی کە لە ڕابردوودا پەرلەمانتارەکانی حیزبەکانی تر دەیانگوت هەموو فراکسیۆنەکان بە کۆمەڵ و یەکگرتووشەوە یاخود هەندێک لایەنی سیاسی دەیانگوت کۆمەڵ و گۆڕان لەگەڵیا بوون، ئەمڕۆ نێچیرڤان بارزانی هەموو ئەوانەی بە درۆ خستەوە و شانازیش ئەکەین بۆی کە لە ڕاستیدا ئێمە داوامان کرد کە مامەڵە ڕاستەوخۆ لەگەڵ وەزارەتەکان بکرێ بۆی مووچەی تەواوی تەندروستی و پەروەردە بدرێ و ئێمە لە 2016 شەوە لە ڕاستی داوامان کرد کە مامەڵە لەگەڵ پارێزگاکانا بکرێت چونکە پێمان وایە ئەم حکوومەتە لە ئەلفیەوە هەتا یای هی ئەوەی نیە پێی بوترێ حکوومەت و ئەم سەرۆکایەتی حکوومەتە لە ڕاستیدا بێباکترین و بێخەمترین و نابەرپرسیارێترین سەرۆکایەتی حکوومەتی هەرێمە کە لە دوای 92 تا ئێستا بە خۆیەوە بینیبێتی هەرێمی کوردستان. بەڵێ سوپاسی دواتە گرم لای بەڕێز ئەگەر بچینە سۆران لای مامۆستا مەڕۆن مامۆستا زۆر سوپاس بۆ بەشداریتان لە بەرنامەکەماندا ئێوەش چۆن لە بڕیارەکەی حکومەت دەڕوانن بۆ کەمکردنەوەی سیستەمی پاشەکەوت پێتان وایە کاتیەوە هاتووە کە بە یەکجاری ئەم سیستەمە لەسەر موچەخۆران و فەرمانبەرانی هەرێمی کوردستان لاببرێت؟ سوپاس بۆ ئێوەی بەڕێز و خۆشەویستیش بسم الله الرحمن الرحیم سەرەتا سەڵاو ڕێزم بۆ جەنابت و بۆ میوانە بەڕێزەکەت و بۆ سەرجەم بینەرانی کەناڵە ئازیزەکەمان پێشەوەی کە وەڵامی پرسیارەکەت بدەمەوە من تەسەورم دەکەرم ڕۆ بەڕێز سەرۆکی حکومەت لەو کۆنگرە ڕۆژنامەوانیدا بڕیار بداتن ئەوانەی کە سوکایەتیان بە مامۆستایان کرد و بە خۆپیشاندەران کرد گەورەترین سزایان بداتن و هەموو پلە و پۆستەکانیان لێبسەنێتەوە تەسەوڕم نەدەکرد کە تەشجیعی نیشان شکێنەکان بکاتن و چەقوکێشەکان بکاتن کە بەڕاستی جێی داخە لە وڵاتێکدا بەم شێوازە هەڵسوکەوت و معاملە لەگەڵ ڕۆشنبیرترین چین و توێژ بکرێتن کە مامۆستان کە هەموو چین و توێژەکانی دیکە قەرزداری مامۆستایانن لە هەرێمی کوردستان بەڵام بەداخەوە بە پاساوی بێبنەما ئەنواع و ئەشکال سوکایەتی بە مامۆستایان کراوە کە داوای حەقی خۆیان دەکەن. قەناعەتم وایە دوو ساڵە بە نایاسایی بە ناحەق موچەی خەڵک بژێوی خەڵک دەستی بەسەردا گیراوە لەلایەن دوو حزبی دەسەڵاتدارەوە و من تەسەوڕم نەدەکرد کە ئەو جورئەتە هەبێتن دەست بۆ قوتی خەڵک ببرێتن و خەڵک برسی بکرێتن. ئەمڕۆ خێر بە خەڵک نەکراوە کاتێک کە دێنە سەر شاشەی تەلەڤیزیۆنەکان دەڵێن لە سەتا ئەوەندەمان بەرز کردوتەوە موچەی خەڵکی دەبووە حکومەت زۆر بوێرانە زۆر جەریئانە بڕیاری دابایە کە گوێی لە داخوازی خەڵک گربایە و ئەو پاشەکەوتەی کە بە نایاسایی بە ناحەق سەپاندویانە بەسەر خەڵکی هەرێمی کوردستان پاشەکەوتەکەیان هەڵوەشانبایەوە و دڵی خەڵکی هەرێمی کوردستانیان خۆش کردبا. بەڵێ کەواتە مامۆستا بە بۆچوونی ئێستا ئێستا کاتێتی کە کۆتایی بەم پاشەکەوتە بهێنرێت یعنی ئێستا داهات هەرێم لە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان زیاترە؟ هەر لە ڕابردووش موبەڕیر نەبوو بۆ کەمکردنەوەی مووچەی خەڵک بەڵام ئەوان دەیانوێت قەیران دروست کەن بۆی کە خەڵک سەرقاڵی شتی تر بێ یعنی من لە ڕابردوو شەو قسەم کردووە دروستکردنی قەیران لەسەر قەیران بۆ ئەوەی کە قەیرانەکان لە بیر خەڵکی ببرێنەوە ینی بیدایەتی کە قەیرانی کورسی سەرۆکایەتی هەرێم هەبوو قەیرانی ڕێگرتن لە سەرۆکی پەرلەمانیان هینا پێشەوە ئەو جا بۆی کە ئەو کێشەیە لە بیر خەڵک ببنەوە قەیرانی قوتی خەڵکیان هێنا پێشەوە دەنا من قەناعەتم وایە لە ڕابردووش و لە ئێستانەکەشدا هەرێمی کوردستان فەقیر نەبووە یانی وە نەبووە کە داهاتی نەبێتن ناچار بوو بێتن دەست بۆ قوتی خەڵکی بباتن لەبەرەوە تا ئەو لەحزەیەش بە تایبەتی قسەکانی ئەمڕۆی وەزیری دارایی زۆر ڕوون و ئاشکرا بوون وەزیری دارایی توانم بڵێم زۆر شەفافانە قسەی کرد نەیگوت داهاتی هەرێمی کوردستان ئەوەندەیە باسی ئەو داهاتەی کرد کە تەسلیمی دارایی دەکرێت یعنی باسی ئەوەی کرد کە نەیگوت پارەی نەوتمان ئەوەندە دەست دەکەوێتن بەڵکو ئەوەندە تەسلیم بە وەزارەتی دارایی دەکرێتن ئەمن قەناعەتم وایە بە تەسەوری خۆم ئەو بەس وەزارەتی سامانە سروشتیەکان ئەو پارەی کە دەستی دەکەوێتن لەوە گەلک گەلک زۆرترە کە بەشی موچەخۆرانی هەرێمی کوردستان بکاتن بێجگە لەو داهاتە زەبەلاحی کە لە هەرێمی کوردستان لە خاڵە سنووریەکان لە مەتارەکان و لەو باج و دەرامەتەی کە چەند قاتیان کردوتەوە بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان دەتواندرێتن زۆر بە ئاسانی ینی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستانی بۆ دابین بکرێتن بەبێەوەی کە پەنا لە بۆ ئەمریکا و پەنا لە بۆ حکومەتی مەرکەزی ببەی. بەڵێ سوپاست دەکەم مامۆستا کاک وشار سەبارەت بەوەی کە ئەمڕۆ وەزیری دارایی باسی لەوە کرد کە 375 ملیار لە داهاتی نەوت دەگەڕێتەوە وەزارەتی دارایی سکرتێری ئەنجومەنی وەزیران باسی لەوە کە داهاتی نەوت 630 ملیار دینارە ئەیدی بۆ کوێ دەڕوا مەسەرەن ئەم داهات نابێ خەڵکی کوردستان بەدواداچوونی بۆ پەرلەمانتاران بەدواداچوونی بۆ بکەن؟ خۆ لە ڕاستیدا ئەم داهاتانە دیارە بە تایبەتی داهاتی ناوخۆ بۆ دوو حیزبەکە ئەڕوا و بۆ گروپێک لە ناو ئەم دوو حیزبە ئەڕوا و بۆ بەڕێوەبردنی سەتەلایت و بەڕێوەبردنی با بڵێین دامەزراوە میدیاییە گەورەکانیان و بۆ لەسەر ئەو پارەی هەموو خەڵک بەڕێوە دەچن بەڵێ یانی؟ بێگومان ئەم هەموو کەشخەیی و تارە تایبەتەکەی نێچیرڤان بارزانی و سەعاتە دە دەفتەرییەکانی و ئەو کراسانەی کە بە 50 وەرەقە سەعاتی ئەیکڕێ دە و دەفتەرە؟ ئەی چوزانم یانی خۆ لە ڕابردوودا لە فەیسبووک و لە هەمووانە بڵاو نەکرایەوە با. ڕەسمی نەگیرا کە چ مارکەیەکە و ئەمانەیە. با. ئەزانی من ئەمەوێ کاک حەکیم دەرفەتم بەی بۆی کە قسەیەک لەسەر ئەم قسە مەترسیدارانەی ئەمڕۆی نێچیرڤان بارزانی بکەم. بەڵێ. لە ڕاستیدا ئەو قسانەی کە ئەمڕۆ نێچیرڤان بارزانی کردی من بۆ خۆم پێم وایە ئاماژەن بۆ سیناریۆی مەترسیدار. یانی ئەم قسانەی کە ئەمڕۆ لەم کۆنگرە ڕۆژنامەنووسیە کردی بەوەی کە هەموو ڕێگەیەک دەگرنە بەر بۆ کۆتایی پێهێنان بە ئەم ئاژاوەیە یاخود ئەوەی کە بە چەقۆ و بە دەمانچە ئامادەن ڕووبەڕووی خۆپیشاندەران ببنەوە لە ڕاستیدا هەمان ئەو قسانەی معەمەر قەزافیم بیر دەهێنێتەوە کە لە سەرەتای خۆپیشاندانەکانی لیبیا باسی لەوە کرد کە ئەویش ئەکەوێتە دوای خۆپیشاندەران ماڵ بە ماڵ و زەنگە زەنگە و دار بە دار و ئەوانە ئەکەوێتە دوایان یەعنی لە ڕاستیدا ئەگەر سەیری بکەی هەمان عەقڵیەتی بەڵتەجیەتیە و هەمان عەقڵیەتی عەسکەرتاریە و هەمان عەقڵیەتی نادیموکراتیە لە ڕاستیدا هەرێمی کوردستان زۆر دەمێکە دەرگیری ئەم پیاوە نەخوێنەوارەیە لە ڕاستیدا ئەم پیاوە لەو سەردەمەیا کە کابینە لای پارتی بووە و لە ئیدارەی هەولێرەوە سەرۆکی حکوومەتە، چەند جارێک سەرۆکی حکوومەت بووە لە ئیدارەی یەکگرتووە. ئەم پیاوە هیچ جۆرە ئیختساسێکی ئیداری نییە. پیاوێکی نەخوێندەوارە بكل ما تعني الكلمة وەکو عەرەب دەڵێ، پیاوێکە هیچ جۆرە ئیختساسێکی لە هیچ مەجالێکا نییە و بە بەردەوامیش ئەم پیاوە خەریکی قسەی زۆر سەیرە. من ئەمەوێ بیری بینەرەکانی ئێوە و هەموومانی بێنمەوە کە ئەم پیاوە لە ناو ئەنجومەنی نوێنەرانی کوردستان یاخود لە ناو پەرلەمانی کوردستانا زوو بزەبت نازانم ساڵی چەند بەس باسی لەوە کرد کە میدیای ئازاد تابوری پێنج و دەستی دەرەکییە. ئەم پیاوە موهەندیسی لێک نزیک کردنەوە و تاڵانکاری هەرێمی کوردستانە لە لایەن تورکیاوە، ئەم پیاوە موهەندیسی عیلاقەی نێوان پارتی دیموکراتی کوردستان و یاخود ئەم مەنتیقەی هەولێر و ئەردۆگان و تورکیایە. لە ڕاستیدا ئەم پیاوە موئەسسەیەکی گەورەی ئیعلامی دروست کردووە بۆ گەوجاندنی کۆمەڵگەی کوردی و ئەم پیاوە زۆر کەسی لە ئەنجومەنی وەزیران ئەوەی کە پێی کەوتبێتە ئەنجومەنی وەزیران ترازانویەتی لە بەشێک لە حیزبەکانی تر و ئەم پیاوە خۆی بێجگە لەوەی کە کەسێکی گەندەڵە گەندەڵکاری گەندەڵکاریشە یانی بێجگە لەوەی خۆی کەسێکی گەندەڵە خەڵکیش گەندەڵەکا و من بۆخۆم پێم وایە ئەو قسانەی قسەی ئێجگار مەترسیدارن یانی پێویستە پەرلەمانتارانی تێکڕای فراکسیۆنەکانی هەرێمی کوردستان ئەوانەی کە خۆیان بە بەرپرسیار ئەزانن لەسەر ئەم قسانەی یانی هەوڵ بدەن هەموو ڕێگەیەک بگرنە بەر بە هەر شێوازێک لە شێوازەکان هەیە هەموو ڕێگری ڕێکارێکی لە گەڵا بگرنە بەر چ لە پەرلەمانە چ بە ئسلوبی خۆیان وەکو ڕۆڵی ڕقابی زانی ئەم قسانە من بۆ خۆم وای لێ دەمەوە و تەمەنا ئەکەم ئەم قسانەی من ڕاست دەرنەچێ من وا تەسەور دەکەم کە لە ڕۆژانی داهاتوودا توندوتیژی زۆر چونکە ئەمە هەموو پێوەرێک ئیعازە دژی خۆپیشاندەران ڕوو ئەدا و خۆشتان ئەزانن چ جۆرە توندوتیژی و چ جۆرە بێکەرامەتێکیان کە چ جۆرە تەنانەت کاری نائەخلاقیان بەرامبەر بە خەڵک کردووە لە دهۆک لە زاخۆ لە شیلادزێ لە لە هەولێر تەنانەت دەستیان لە خاتوونەکان بەرز کردوێتەوە یعنی کۆمەڵێک شتیان کردووە کە لە ڕاستیدا تەنها نیزامە شمولیەکان ئەیکەن تەنها ئەو ئەو کەسانە دەیکەن کە خەریکی سیناریۆی زۆر زۆر خراپن ئەم پیاوە نێچیرڤان بارزانی یەعنی لە ڕاستیدا داهێنەری زۆر شتی سەقەتە یەعنی بۆ نمونە یەکێک لەو لەو داهێنانەی کە هەیەتی ئەوەیە وەختی خۆی ئەو کاتەی کە کۆمەڵێک گۆڤار هەبوون لەم لەم سنوورەیا زۆر کاریگەر بوون لە تایپی لڤین و ئەمانە هەوڵی دا پارەیەکی زۆری خستە بازاڕەوە بۆ یەک کۆمەڵ گۆڤاری لەو تایپە دەربچێ بۆی فەوزایەک دروست بکا کانێک کە موئەسەسەی ئیعلامی کاریگەر هاتن هەستا موئەسەسەیەکی ئیعلامی بەرامبەر دانان بۆ ئەوەی کە ئەوانە بێ کاریگەر بکا تەنانەت ئێستا بۆ زۆنی سلێمانی دەستی هەیە لە دروستکردنی قائیمە و دەستی هەیە لە دروستکردنی حیزب و دەستی هەیە لە دروست لە لە دەوڵەمەندکردنی فڵان و فیسار و ئەم و ئەو یەعنی لە ڕاستیدا یەکێک لە کارەساتە هەرە گەورەکانی ناو پرۆسەی سیاسی هەرێمی کوردستان ئەم پیاوەیە و من لێرەوە ئەمەوێ وەکو وەکو پەرلەمانتارێک وەکو هاوڵاتیەک وەکو هاونیشتیمانێکی ئەم وڵاتە بڵێم هەرچی حیزبی کوردی هەیە بە بزوتنەوەی گۆڕان و کۆمەڵیشەوە عەیبە جارێکی تر ڕێگە بەن پیاوێکی لەو شێوەیە بە هیچ شێوەیەک ببێتەوە بە سەرۆکی ئەنجومەنی وەزیران و عەیبە ئەم پیاوە جارێکی کە ڕێگە بدەن هیچ بەرپرسیارێتیشی هەبێ دوای ئەو قسانەی دوای ئەو ئەو قسە نابەرپرسیارانەی کە ئەمڕۆ کردی بەرامبەر بە بە مامۆستایان بەرامبەر بە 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 تەندروستکاران بەرامبەر بە هەموو ئەو خۆپیشاندەرانە کاک حەکیم ئەوانەی کە لەسەر جادە باس لەوە دەکەن بڕوخێ دز کاتێک کە بە نێچیرڤان بارزانی و جێگرەکەی ئەڵێن بڕوخێن دز هەر گۆڕان و کۆمەڵ نین ئەندامان و لایەنگرانی حیزبەکەی خۆشی تیایە. من ئاگاداری ئەوەم کە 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 لایەنگران و ئەوانەی کە لە ژێر دەسەڵاتی پارتیدان و لە ماوەی ڕابردوودا تەئیدی پارتیان کردووە ئێستا لە مستەوای سەرەوەیاندا لە مستەوای خەڵکی دیاریاندا لە مستەوای کادریاندا ئێستا چ معاناتێکیان هەیە بەدەست ئەو زوڵم و زۆرەی کە ئەمانە لێیان دەکەن. بڕۆن خەڵکی دهۆک ببیست ببینن خۆ ئەوانەی کە لە دهۆک هاتوونەتە سەر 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 جادە هەموویان هەر گۆڕان و کۆمەڵ نین خەڵکی ترن. ئەم پیاوە کاتێک کە هەوڵەدا هەمووی کۆبکاتەوە لە دوو حیزبی سیاسییا یەعنی موئامەرەیەکی بەدەستەوە هەر ئەمەوێ ئەوە تەواو بکەم پیلانێکی بەدەستەوەیە ئەیەوێ ئەم خۆپیشاندانانە لەژێر دەسەڵاتی خۆیا بە حیزبی بکا بڵێ ئەوە گۆڕان و کۆمەڵە جارێکە پەلاماری بارەگاکانیان بدا یان جارێکە دۆخەکە بە ڕادەیەک بە سیاسی بکا کە لە ڕاستیدا ئێمە دژین ئێمە چ وەکو گۆڕان چ وەکو کۆمەڵ پێمان وایە ئەم داواکاریانە داواکاری پیشەیین ئەمانە داواکاری مامۆستایانن داواکاری تەندروستکارانن داواکاری فەرمانبەرانن ئێمە وەکو دوو حیزبی سیاسی تەنها پشتیوانیانین ئێمە نە تەبەنیمان کردووە نە ئێمە دەستمان هەبووە لە دروستکردنیدا ئەم داواکاریانە کاتێک کە خەڵک ئەڕژێتە سەر جادە بۆ داواکارییەکی پیشەیی کە ڕەنگە پەیوەندی بە ئێمەوە نەبێ بەڵام ئێمە ئەرکێکی ئەرکی ئەخلاقی و ئەرکی نیشتیمانیمان ئەوەیە کە پشتیوانیان بکەین پشتیوانی داواکانیان بکەین و بە شێوازێکی مەدەنی ئەوانە تەنها داوای ئەوە دەکەن کە کە سیستمی پاشەکەوت هەڵبوەشێتەوە و مووچەکانیان چاک بکرێتەوە کەچی ئەمان تۆ دیقەت بدە بە شێوازێکی پۆلیسی مامەڵەیان لەگەڵدا دەکەن و بە شێوازێکی نائەخلاقی تۆمەتیان بۆ دروست دەکەن و پێیان دەڵێن چەقۆیان پێ و دەمانچەیان پێ. بەڵێ سوپاست دەکەم مامۆستا مەروان بگەڕێمەوە لای بەڕێزت سەبارەت بە قسەکانی سەرۆکی حکومەت کاتێک ئەمڕۆ پەیامنێری پەیام لە کۆنگرە ڕۆژنامەوانیەکە پرسیاری لێکرد دەربارەی ئەوەی کە خەڵک دەستگیر کراوە لە پەرلەمانتار دراوە ئایامانە مافی مرۆڤ ناخەنە ژێر پرسیار لە وەڵامی پەیامنێری پەیام باسی لەوە کرد ئەگەر خۆپیشاندەران چەقۆیان پێ بێ دەماچیان پێ بێ ئێمەش بامان شێوە ڕفتاریان لەگەڵ دەکەی ئەو خوێندنەوەتان چییە بۆ ئەمە؟ ئەوە لۆژیکی شەڕی ناوخۆی نەوەتەکانە کاک حەکیم، بەداخەوە ئەمە قەناعەتم وایە هەر دەسەڵاتدارێک کە گەیشتە ئەو ئاستەی خۆی ئەوەندە هێنا خوارەوە کە هەڕەشە لە هاوڵاتیانی خۆی بکاتن، قەناعەتم وایە کۆتایی عومری دەبێتن هەر دەسەڵاتدارێک ئەگەر تەماشەی وڵاتە عەڕەبیەکان بکەین یعنی کاتێک کە سەرکردەکان هەڕەشە لە هاوڵاتیانیان دەکەن کۆتایی بە عومرەکەی خۆ خۆیان دێنن لەبەرەوە من وەکو شتێک کاک حەکیم گیان یعنی لە فقهی ئیسلامیدا لە فقهی ئیسلامیدا هاتووە دەڵێ گەر کەسێک نەتوانێتن خانەوادە بەخێو بکاتن نەتوانێت قوتی ماڵ و منداڵی خۆی دابین بکە حەرامە کە ژن بێنێتن حەرامە کە هاوسەرگیری بکاتن ئەگەر دەسەڵاتێکیش نەتوانێتن موچەی خەڵک دابین کاتن ئەمن و ئاسایش بۆ هەموو خەڵک بەرقەرار بکە وەڵاهی دروست نییە بە هیچ شێوەیەکی نە لە ڕووی شەرعیەوە نە لە ڕووی یاساییەوە لە دەسەڵات بمێنێتەوە لەبەرەوەی قەناعەتم وایە ئەو دابەشکردنی خەڵک و جەماوەر ئەوەی کە چەپڵە بۆ دەسەڵات لێدەداتن بە هەموو شێوەیەک بەرگری لێ بکەی و تەشجیعی بکەی کە ئەوەی کە ناڕازیە لە دەسەڵات ناڕازی بوونیان لە دەسەڵات لەسەر یەک شتی زۆر یعنی ڕاشکاوانە کە داوای موچەی خۆیان دەکەن ئەو خەڵکە کە هاتۆتە سەرجادە دەڵێ ئەو ئەو موچەی کە ئیستحقاقی منە کە تۆ بۆت داناوم بە یاسا بۆم بڕاوەتەوە تەسلیمی من بکەوە یعنی دەستکاری موچەکەم مەکە یعنی لێرانە بەم شێوازە وەڵامدانەوە و تەشجیعکردنی ئەوانەی کە لەسەر جادەن بەشێکی چکە لەگەڵ ڕێزم مەسەلەن ئێمە خەڵکێکی زۆر هەیە لە برایانمان لە ئاسایش لە پۆلیس کە جێی تەقدیر و ڕێزن بەڵام کەمێکی کەمن بەڕاستی کە ڕۆڵی بەڵتەجی و ڕۆڵی خراپ دەگێڕن یعنی تەشجیعکردنی ئەوانە بۆی کە بەر ببنە گیانی خەڵکی و بە دەبانچە لە خەڵک بدەن و بە چەقۆ لە خەڵک بدەن بەڕاستی ئینسانێک کە بەرپرسیار بێ لەو وڵاتە ئینسانێک کە هەستی مەسولیەتی هەبێتن بەم شێوازە قسە ناکاتن و بەم شێوازە لێدوان ناداتن و بەم شێوازە خەڵک تەشجیع ناکاتن ئەمن تەسەورم دەکرد دەبووە بەڵێ. سەرۆکی حکومەت لە وەڵامی یعنی لە وەڵامی پرسیاری پەیامنێری پەیام دەبوا ئیدانەی ئەوانەی کردبایە کە دەستدرێژیان کردۆتە سەر مامۆستایان و کە هێز بەکاردێنن و ئیعلانیشی کردبایە لەمەودوا هەر کەسێک کە ڕێگری لە خۆپیشاندەران بکا کە خۆپیشاندەران چێن کاکە داوای مافی هەموو لایەکمان دەکەن و لە جیاتی هەموو لایەکمان چۆن بۆ سەر جادەکان و خۆپیشاندان دەکەن لابردنی پاشەکەوت سوودەکەی بەس بۆ مامۆستایان و بۆ تەندروستکاران نابێتن بۆ هەموو خەڵکی هەرێمی کوردستانە. بەڵێ بەس مامۆستا سەبارەت بەوەی کە ئەو باسی لەوە کردبوو کە ئەوان هەموو ڕێگەیەک دەگرنەبەر بۆ کۆتایهێنان بە ئاژاوەگێڕی ئەنی ئەوەی کەوە دیقەتەن دابێ خۆپیشاندەرانی کوردستان هیچ ئاژاوەگێڕێکیان ئەنجام داوە یاخود ئەوانن بە تەنها چەکی دەستیانەوەی کە دروشم دەڵێنەوە ئەگەرنا هیچی تر کراوە بەرامبەر بە دەسەڵاتداران؟ بەڵێ. گەڕی لە هەرێمی کوردستان بە تایبەتی لەو چوار ڕۆژەی. بەڵێ مامۆستا. بەڵێ دواتر زۆر بە شێوەیەکی مەدەنیانە بووە. بەڵێ سوپاس دەکەم مامۆستا دواتر دەگەڕێمەوە لای بەڕێزتان بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێک و دەگەڕێنەوە لاتان لەگەڵمان بمێنن. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام تۆپ ئارت تۆپ ئارت. گروپی کۆمپانیاکانی نوێکار بۆ جوانکاری بیناسازی گروپی کۆمپانیاکانی نوێکار لە وەرزێکی نوێی کارکردنیدا هەڵدەستێت بە داشکاندنێکی بەرچاو بۆ سەرجەم مەوادی جوانکاری بیناسازی و پێداویستیەکانی هەمیشە تۆکمەی و جوانی و خێرایی لە پێشینەی کارەکانیەتی و سەرجەم کارەکانی کۆمپانیای نوێکار زەمانی دە ساڵی لەگەڵدایە لە سەرجەم پارێزگاکانی هەرێم کار دەکەین و گواستنەوە و بەستن بێ بەرامبەرە لە ئەزموونی کارەکانمان هەمیشە تۆکمەی و جوانیمان دڵنیاکەرەوە بووە بۆ کڕیارانمان ناونیشان کەلار شەقامی سەرەکی لیوا بازاڕ بەرامبەر مزگەوتی تەقوا. گروپی کۆمپانیاکانی نوێکار. کۆمپانیای دونیا دیکۆر بۆ هەموو کارێکی دیزاین و دیکۆرات. کۆمپانیاکەمان ئامادەیە بۆ کاری دیزاین و نۆژەنکردنەوە و جێبەجێکردنی ڕووکاری دەرەوە و ناوەوەی بینا و پڕۆژەکانتان بە سوودوەرگرتن لە باشترین ستافی جێبەجێکار و بە سەرپەرشتی ئەندازیاری شارەزا بە بەکارهێنانی مەوادی سمنت بۆرد، ئەسترۆپۆڵ، سەقفی مەغریبی، کاغەزی دیوار، تەختەی ئەرزی، سری دیواڵ و چەندین دیکۆری تر. لە ئێستادا دەتوانن زەویەکانتان ڕادەستی ئێمە بکەن بە کەمترین کات و بە باشترین کوالێتی کارەکانتان جێبەجێ دەکەین. ناونیشان، سلێمانی شەقامی مەلیک مەحمود بەرامبەر پارکی مەلیک مەحمود. کۆمپانیای دونیا دیکۆر بۆ هەموو کارێکی دیزاین و دیکۆرات. بەهادارترینی دیارییەکان بۆ نیگای شیرین و خواستەکانی تۆ دروستەکەین لە باشترین شوکۆلات و باشترین ناوکی بندق. بۆ بەدیهێنانی چەند ساتێک لە ژیانت کە پڕ بووە لە هەیەجان. لێوان لێو بووە لە خۆشیەکان. ئاوێتە کراوە لەگەڵ عیشق و ئەوین. شۆکۆلاتەی بوندوقی تاڵی فەرمەند پڕاوپڕ لە عیشق. کۆمیلی نیشانەی بەرزی کوالیتی و رەسەنایەتی لە بەرهەمهێنان، بەرهەمەکانی کۆمیلی، شامپۆی قژی کۆمیلی بە پێکهاتە تایبەتەکەی هۆکارە بۆ بوژانەوە و بریقەدارکردن و بەهێزکردنی رەگەکانی قژ. جۆرەکانی شامپۆی قژ بۆ قژی ئاسایی و چەور و وشک و دژە کڕێش و قژی مخۆرکە و بۆیەکراو. جۆرەکانی کلینێکسی تەڕی کۆمیلی بۆ بەکارهێنانی ڕۆژانە، پاکەرەوەی لەش، پاکەرەوەی ماکیاژ، کە توانایەکی بەهێزی هەیە لە لابردنی ماکیاژ و مادەی waterproof ی ناو ماکیاژ بەبێ جێهێشتنی هیچ موادێکی زەیتی. شامپۆی خۆشتن و دەستشتنی کۆمیلی پێست بۆنخۆش و نەرمەکە. کرێمی دەست و دەموچاوی کۆمیلی 100% زەیتی زەیتونی سروشتی تیا بەکارهاتووە، پێستە وشک و زبرەکانی دەست و قاچ نەرم و زیندووەکاتەوە. زۆرینەی بەرهەمەکانی کۆمیلی 100% زەیتی زەیتونی سروشتی تیا بەکارهاتووە. گۆڵدن ئای، بریکاری سەرەکی بەرهەمەکانی کۆمیلی. ئایا ئەزانن چییە ئەسپی ڕەش سەرچاوەی چێژە و ڕەونەقدار و گەش بەراکەت و خێر پێویستی ماڵە وەرن لای ئێمە با نەبن بێبەش برنج و ساوار شعریە و چایە ماش و نیسک و نۆک ڕۆن و لۆبیایە ئەسپی ڕەش تەنیا و بێوێنە و جیایە چی خواردن هەیە هەموویمان لایە هێندە هەرزانە کەس نابێ بێبەش کوالێتی بەرز و تام و بۆنی خۆش بەرهەمە شازەکانی ئەسپی ڕەش بەرهەمە شازەکانی ئەسپی ڕەش. بەرهەمەکانی گروپی ئەسپی ڕەش. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام تۆپ ئارت. تۆپ ئارت. جارێکی تر سڵاوتان لێبێت بەڕێزان مامۆستا مەڕوان بە کورتی ئەگەر وەڵامی پرسیارەکەمان دەیتەوە پێشتر پەیامەکەت نەگەیشت سەبارەت بەوەی کە سەرۆکی حکومەت باسی لەوە کرد بوو کە کۆتایی بە ئاژاوەگێڕی دێنین ئەم ڕێگایەک دەگرینە بەر خۆپیشاندەرانی چیان کردووە لە شێوەی ئاژاوەگێڕی بە کورتی بێ سوپاس دەکەم. کاکە حەکیم گیان گوتمان مەسەلەی خۆپیشاندەران داوای مافە سەرەتاییەکانی خۆیان دەکەن و ئەگەر داواکردنی مافە سەرەتاییەکانی خۆ ئاژاوەگێڕی بێ و خەڵکی هەرێمی کوردستان هەمووی ئاژاوەگێڕە چونکە هەمومان داوای ئەو مافانە دەکەین و هەمومان پشتگیری لە مافی مامۆستایان دەکەین لە مافی فەرمانبەران دەکەین و ئەو حکومەتە بەڕاستی ئەتوانم بڵێم ئاژاوەگێڕی سەرەکی ئەو حکومەتەیە کە قوتی خەڵکی بڕیوە، کە ئەمن و ئاسایشی بۆ خەڵکی بەرقەرار نەکردووە، کە دەستدرێژی دەکرێتە سەر مامۆستایان، سەر فەرمانبەران، کە بێڕێزی دەکرێت بەرامبەر بە ئافرەتان، بێڕێزی دەکرێت بەرامبەر بە ڕیشسپیانی ئەو وڵاتە، یعنی ئەوە ئاژاوەگێڕیە. ئاژاوەگێڕی ئەوە نییە خەڵکێک داوای قوتی ماڵ و منداڵی خۆی بکاتن. یعنی تو وەرە پێم بڵێ لەو وڵاتەی ئێمەدا کە قەیران لەسەر قەیرانیان دروست کردووە، خانەوادەیەک کە پێکهات بێتن لە چوار کەس بە 300 هزار دینار بە 500 هزار دینار بەڕێوە دەچێتن یعنی ئەوە لە ئەگەر ئەگەر ئەو دەسەڵاتەی کە ئەوان دەستیان داوەتێ کە دەست دەڵێن کاکە ئێمە وەکو دەڵێن زۆر لەسەر قەرزدار بووینەوە کاکە خوا خێرتان بنووسێت تا ئێرەتان ناو بەجێ بێڵن بۆ خەڵکەی دیکە. ئەگەر ئێوە یعنی وەکو مەغنەم تەماشەی ئەو دەسەڵاتە ناکەن، ئەگەر وەکو مەکسەب تەماشای ئەو دەسەڵاتە ناکەن، یعنی ئەو قوتەی کە لەو هەرێمی کوردستانە، ئەو داهاتەی کە لەو هەرێمی کوردستانە هەیە نەک بەشی ئەوەندە موچەخۆرە. بە تەسەوری من یعنی ئەگەر لە دەستێکی ئەمین بێتن بەشی دوو ئەوەندە موچەخۆری هەرێمی کوردستان دەکاتن. بەڵام بەداخەوە دەڵێم کە ئەو دەسەڵاتدارانەی ڕابردوو کە کورسەکانیان لەدەستدا نەبوونە پەند و عیبرەت بۆ ئەو دەسەڵاتدارانەی هەرێمی کوردستان، پەند و عیبرەتیان لێوەرنەگرتن. هەر کەسێکیش پەند و عیبرەت لە پێشە خۆ وەرنەگریتن قەناعەت و خەراتری بەسەر دێ لە ئەوانەی کە ڕابردوو. بەڕێزت وتت قسەکانی سەرۆک حکومەت مەترسیدارن و سیناریۆی بەڕێوە، سیناریۆیەک بەڕێوێ؟ یعنی من بۆ خۆم پێم وایەوە مەوێ لە ئێستاشەوە هۆشداری بدەم لەوەی کە هەبێ بە تایبەتی لە ژێر دەسەڵاتەکانی پارتی دیموکراتی کوردستانە هاوڵاتیان لەوێ ئاگاداری یەکەم خۆپیشاندانی مزەیەف بن. یعنی دوور نییە پارتی دیموکراتی خۆی دیموکراتی کوردستان خۆی کۆمەڵێک لە ئەو خەڵکانەی خۆی بنێرێت و هەوڵ بدات جۆرێ لە خۆپیشاندانی مزەیەف دروست بکا و هەوڵ بدەن پشێوی بنێنەوە و کۆمەڵێک شت بکەن کە بیەوێ دوایی بیکا بە قەزیەکی سیاسی و بیەوێ کۆمەڵێک جوڵەی سیاسی لەسەر بکات. دووەمیان بە دیدی من تۆمەتبارکردنی گۆڕان و کۆمەڵ بەم شێوازە چ لەسەر زاری پارێزگاری هەولێر و چ لە بە ناڕاستەوخۆ و ڕاستەوخۆش لەسەر زاری نێچیرڤان بارزانی دیسان هەوڵدانە بۆ بە سیاسیکردنی ئەم قەزیەیە و بۆ خۆدزینەوەیە لە ئەو ڕاستیەی کە ئەم خەڵکە داوای ژیان ئەکا، ئەم خەڵکە داوای مووچە ئەکا. بەڵام بەڵام ئێوە پشتگیریان ناکەن وەکو ئەو دوێز. ئەزانی لەسەر ئەوەی کە پارتی دیموکراتی کوردستان کێشەی گەورەی بۆ بە بزوتنەوەی گۆڕان و کۆمەڵ، لە ڕاستیدا چیرۆکی ئەم قەزیەیە لە ئێستاوە دەست پێ ناکا. چیرۆکی ئەم قەزیەیە لە یانی جۆرێکە لە شەڕی کۆنەقین لە مەوزوعی سەرۆکایەتی هەرێمەوە دەست پێ ئەکا. یەعنی لەبەرئەوەی گۆڕان و کۆمەڵ نەڕۆیشتن لەگەڵ ئەجێنداکانی پارتی دیموکراتی کوردستان و حیزبەکانی تر ڕۆیشتن، ئەوان پێیان وایە تەنها گۆڕان و کۆمەڵ، چونکە ئەمە پێیان وایە ئەم دوو حیزبە بەرجەستەکەری ئیرادەیەکن کە ئیرادەیەکی تەسلیمبوو و ڕادەستبووی پارتی نین، ئەمە یەک. دووەم لەبەرئەوەی گۆڕان و کۆمەڵ دژی ئەجێندای بارزانی بوون بۆ مەسەلەی ڕیفراندۆم و تا ئاخر لەحزەش دژی وەستانەوە و لەگەڵیا نەبوون و حیزبەکانی تر نەک لەگەڵیا بوون، بوون بە هاوئاوازی و بوون بە پاشکۆی و لەگەڵیا ڕۆیشتن، ئێستا پارتی دیموکراتی کوردستان چ لەم خۆپیشاندانانە چ بۆ هەڵبژاردنەکانی داهاتوو ئەجێندای هەیە بۆ دوو بۆ ئەم دوو هێزە، ئەجێندای هەیە بۆ ئەو ناوچانەی کە ئەم دوو هێزە تیا بەقوەتە، ئەجێندای هەیە بۆ ئەوەی کە بە ملیا بە ملیۆنان دۆلاری سەرف کردووە بۆ ئەوەی کە قائیمەی تر دروست بکرێ، حیزبی تر دروست بکرێ، بەلاشیەوە ئاساییە هەموو ڕۆژێکیش جنێو بدەن بە پارتی و ئەوانە، تەنها و تەنها بۆ ئەوەی کەمپی گۆڕان و کۆمەڵ لاواز بێ، چونکە پێیان وایە ئەگەر ئەم دوو هێزە بەهێز بن و ئەگەر پێیان وایە پێیان وایە ئەگەر بۆ نموونە ئەم دوو هێزە زۆرینەی پەرلەمانیان لەلا بوایە ئەوە هەر لە پەرلەمانەوە کێشەی سەرۆکایەتی هەرێمیان حەل کردبوو، پێیان وایە گەر ئەم دوو هێزە زۆرینەیان لەلا بوایە نەیانەهێشت پەرلەمان کارا بکرێتەوە بۆ بۆ مەوزوعی ڕیفراندۆم، ئەوە جیا لەوەی کە ئەمان قینێک یاخود دەردە دڵێکی تر یاخود کێشەیەکی تریان لەگەڵ کۆمەڵ و بزوتنەوەی گۆڕان بەغدایە، یانی ئەو کار و چالاکی و جوڵەیەی کە فراکسیۆنی گۆڕان و فراکسیۆنی کۆمەڵ لە بەغدا لە دژی ئەم دەسەڵاتە چەتەگەرە کردوویەتی دیسانەوە بۆ بە برینێکی تر. بۆیە لە ڕاستیدا تۆمەتبارکردنی بزوتنەوەی گۆڕان و کۆمەڵ شتێکی ئیعتباتی یاخود شتێکی هاکەزایی نییە، یانی ئەوان ئەزانن بزەبت کوێیان دێشێت و بەڵام من بۆ خۆم پێم وایە کە پێویستە هاوڵاتیانیش بزانن کە ئەوەی ئێستا ڕوو ئەدا لە بارێکیا درێژکراوەی ڕابردووە. ئەگەر ئەگەر لە سەردەمی یاسای سەرۆکایەتی هەرێمەوە هەموویان بەشێک لە حیزبەکان نەڕۆیشتنایەتەوە دیوەخانەکەی کاک مەسعود و ئەگەر لە سەردەمی ڕیفراندۆما هەموویان بەڵێ و ئەشهەدو بیللایان بۆ نەکردایە ئەگەر بە ناوی پاراستنی یەکڕیزی و ئاشتەوایی و هەموو ئەوانە نەڕۆیشتنایەتەوە ژێر ئەجێنداکانی پارتی دیموکراتی کوردستان ئێستا پارتی بەم شێوازەی نەدەکرد ئێستاش ئەو حوکم و جەبەڕوت و دەسەڵات و بەڵتەجێتەی کە بەشێک لە شەقاوەکانی پارتی ئەیکەن بەهۆی بێ مەوقفی بەشێک لەو حیزبانەوەیە بەهۆی ئەوەیە کە لە هەموو ئەجێندایەک دەڕۆن و تەقریبەن ماڵی بوون بۆی بە جۆرێ لە جۆرەکان یعنی بە تەواوەتی پارتی دەستی خوێنونەتەوە ئەڵێ ئەمانە لە گیرفانمان هەر بۆیەشە لەگەڵ هەر شتێکە بێت گۆڕان و کۆمەڵ تۆمەتبارەکە ئەگەر نا هەموو خەڵکی کوردستان ئەزانێ ئەوانەی کە لەسەر جادەن لایەنگری تێکڕا حیزبەکانن بە لایەنگرانی پارتی دیموکراتی کوردستانیشەوە، بەڵام لەبەرئەوەی نێچیرڤان بارزانی یاخود نەوزاد هادی یاخود پارتی پێی وایە ئەم دوو هێزە دوو هێزی یاخین کە ئامادە نین ئاڵای سپی لە بەردەمی ئەجێنداکانی ئەوان هەڵکەن، بۆ خەڵکی تر لەبەرئەوە بەم ئاڵای سپی بۆ شێوازەیە. هەڵکردوون. بەڵێ من بۆ خۆم پێم وایە بەداخەوە یانی لە بارێکیا ئەو با بڵێین بێ ئیرادەییەی کە هەندێک هێزی سیاسی لە ماوەی ڕابردوودا نواندیان ئەمڕۆی لێ بەرهەم هاتووە. یانی من نامەوێ تۆمەتی سیاسی یاخۆ من نامەوێ هێرش بکەمە سەر هیچ لانێکی سیاسی بەڵام ئەیڵێم لە پێناوی تەشخیصێکی مەوزوعیە ئەگەر پارتی لە قەزیەی سەرۆکایەتی هەرێما ڕابگیرایە ئەمڕۆ ئەمەی نەئەکرد ئەگەر لە مەوزوعی ڕیفراندۆما ڕابگیرایە ئەمڕۆ ئەمەی نەئەکرد یەعنی نەیەتوانی دەست ببا بۆ بۆ سیستمی پاشەکەوتی ئەو کە یەعنی خۆت ئەزانن یان خۆتان ئەزانن یەعنی مەسەلەی سیستمی پاشەکەوت چیرۆکەکەی خەڵک لە ئەلفەوە هەتا یای ئەیزانێ ئەزانێ پێشنیاری کێ بووە ئەزانێ کەی کرا ئێمە هەتا لە حکوومەتا بووین سیستمی پاشەکەوت نەبوو ئێمە تا ئەو کاتەی لە حکوومەت بووین و بە ڕەسمی وەزارەتەکە لای خۆمان بوو نەک ئێستا کە وەکوو بەیدەقێک بەکارەهێنرێ لای خۆمان بوو کە ڕۆیشتینە ناو حکوومەتەوە دوو مووچە دواکەوتبوو دوو مووچە کە چوینە ناو حکومەت و وەزارەتەکەمان وەرگرت کە هاتیشینە دەرەوە تەنها فەرمانبەران دوو مووچە دواکەوتبوو یانی تەنها هەر دوو مووچە قەرزار بوون ئێمە ئیدارەی دۆخەکەمان کرد ئێ بەڵام لە دوای ئێمەوە فرسەتیان هێنا و لە دوای نەمانی ئێمە و ئێوەشەوە لە سەرۆکایەتی پەرلەمان فرسەتیان لە هەموو شتێک هێنا ئەسڵەن هەر حسابیان بۆ پەرلەمان نەکرد زەریبە زیاد دەکەن حساب بۆ پەرلەمان ناکەن وتیان کاکەوە پەرلەمان کاراکەینەوە بۆی سیستمی پاشەکەوت ڕابگرین و نازانم چی چی کوا لە کوێیە ئەم هەموو وەعدە درۆی بەم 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 خەڵکە درا بە ناوی ئەوەی کە با بڕۆین یەک ڕیزی بکەین و عەلەمێکی کوردستانیان کردە ملیان کوا خەڵک ئەبێ بپرسێت خەڵک ئەبێ وشیار بێت، خەڵک ئەبێ تێبگات کە ئیرادەی ڕاستەقینەی سیاسی لە ئێستادا لای کێیە، لای کام حیزبەیە. ئەبێ بزانێت کاتێک کۆمەڵ و گۆڕان تۆمەتبارەکرێ بەوەی کە ئەمانە لە پشت ئەم خۆپیشاندانەوە جارێت پێش هەموو شتێک ئەمە مەدالیایەکی شەرەفە، یانی مایەی شانازییەکی گەورەیە ئێمە داکۆکیکار بین لە مووچەی لە مووچەی فەرمانبەرانی خەڵکی کوردستان، بەڵام ئەبێ خەڵکی کوردستانیش بزانن کە لە ڕاستیدا بەتایبەتی بۆ ئێستا و بۆ ئایندە و بە تایبەتیش بۆ ئەم هەڵبژاردنانەی داهاتوو پارتی زیاد لە ئەجێندایەکی هەیە و لەم ماوەی ڕابردوودا بە ملیۆنان دۆلاری بەخشیوە بۆ ئەوەی کە بڕۆ هەرچیەک ئەکەن بیکەن هەرچیش بە ئێمە ئەڵێن بیڵێن بەس بەو شەرتەی کە دەنگ لە گۆڕان و کۆمەڵ و لەوانەی تر و مۆدێلی ئەوەی کە ئێمە هەموومان وەکو یەک واین یەعنی خراپترین و ناشیرینترین و قێزەوەنترین قەزیە ئەوەیە کە تۆ بڵێی ئێمە هەموومان وەکو یەک واین کاک حەکیم با شتێکت پێ بڵێم. ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان کە یانی ئەم مۆدێلی ئەوەی کە بە بڵێی هەموو حیزبەکان وەکو یەک وان هەمووی وەکو یەکێتی و پارتیە هیچیان فەرقیان نییە بۆی بێ ئومێدی لای خەڵک دروست بکەی ئێمە لە 2009 کە دروست بووین وەکو بزوتنەوەی گۆڕان ئێمەمان زانی بۆ نمونە بێجگە لە یەکێتی و پارتی هێزگەل هێز هەیە بۆ نمونە یەکگرتوو ئیسلامی یەکگرتوو ئیسلامی لە 94 دروست بووە وانە لە 96 ەوە خۆ لە حکوومەتایە لە 96 ەوە لە کابینێک لە دوایەکانی پارتی دیموکراتی کوردستان بووە تا ئەو کاتی لە 2009 لەگەڵ ئێمە بۆ بۆ ئۆپۆزسیۆن بەڵام ئەو کاتە ئێمە کە بزوتنەوەی گۆڕانمان دروست کرد نەمانوت هەموویان وەکو یەک وان نەمانوت یەکگرتوو وەکو وەکو پارتی و یەکێتی وایە چونکە ئەزانین ڕادەی بەرپرسیارێتیەکە چۆنە ڕادەی بەرپرسیارێتیەکە لە ناو پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستانیشا تەشخیصمان کردبوو کە کاستێکی سیاسیە گروپێکی سیاسیە بۆیە ئەم مۆدێلی ئەوەی کە هەمووی وەکو یەک وایە لە ڕاستیدا ئەمەوێ بە ڕوون و ڕاشکاوی بڵێم کە ئەمە ئەجێندای پارتی دیموکراتی کوردستانە زۆر دەمێکە پارتی بە ئامانج دەیەوێ ئەمە بکا یەعنی بە پارتی بڵێ بە یەکی بە گروپێک لە یەکێتی یاخود بە یەکێتی بڵێ تۆ گەندەڵی بەلایەوە تەبیعیە ئەڵێ بەس گرنگ ئەوەی ئەوانی تریش گەندەڵ بن یەعنی تۆ کە پێی ئەڵێی گەندەڵی ناڵێ من گەندەڵ نیم ئەڵێ تۆش ها ئەمەت کرد ئەمەت کرد ئەمەت کرد یەعنی بە جۆرێ لە جۆرەکان ئەم سیستمی بێ ئومێد کردنە و ئەم سیاسەتی وەکو یەک سەیر کردنە لە ڕاستیدا ئەجێندایەکی پارتیە و پارتی ماندوو بووە پێوەی و پارەی زۆریشی تیا سەرف کردووە. بەڵێ سوپاست دەکەم مامۆستا مەروان گەر بگەڕێمەوە لای بەڕێزت سەبارەت بە مەسەلەی ئەو سیستەمەی کە ئێستا حکومەت دایناوە پێت وایە دەبێ خەڵکی کوردستان پێی ڕازی بێ لەگەڵ ئەو داهاتە زۆرەی کە ئێستا لە هەرێمی کوردستانە هەیە و لەگەڵ ئەو بڕە پارەش کە لە بەغدادەوە دەبێت دەبێ موچەخۆرانی هەرێمی کوردستان ئەمە قبوڵ بکەن بە بۆچوونیەوە؟ کاک حەکیم گیان خۆی شەراکەتە وەکو بڵێ پێغەمبەر دەفەرمێ عەلەیهی سڵاو سەلام اعطوا الاجیر اجره قبل ان يجف عرقه دەفەرمێ و کەسێک کە کرێگرتەیە کە ئیش دەکاتن پێشەوەی کە ئارەقەکەی وشک بێتەوە دەبێ حەقەکەی بدەیێ حکومەتی هەرێم وەکو بڵێ گرێبەستی کردووە لەگەڵ فەرمانبەرانی خۆی ئەو فەرمانبەرانە مانگانە ئەوەندەیان پێدەداتن یعنی ئەگەر سنتێکیان لێکەم بکاتەوە کە ئەو فەرمانبەرانە پێی ڕازی نەبن دروست نییە و هیچ بەڵگە و حجەیەکی نەیاسایی نە قانونی نە شەرعی بەدەستەوەیە لەبەرەوە دەبێ خەڵکی هەرێمی کوردستان بۆ خۆیان ڕازی بن و بۆ خۆیان ئۆکەی بکەن و بینیشمان نوێنەرانی مامۆستایانی ناڕازی ئەو پێشنیارانەی حکومەتی هەرێمی کوردستانیان ڕەفز کردەوە کەواتە دەبێ حکومەتی هەرێمی کوردستان بچێتە ژێرباری ئەوەی کە زۆر جەریئانە بێتە سەرخەت و دان بەوە دابنێتن کە ستەمی لە خەڵکی موچەخۆری هەرێمی کوردستان کردو دوو ساڵە بەناحەق و ئەو پاشەکەوتە هەڵوەشێنیتەوە و موچەکۆک و خۆی لێ بکاتەوە دەستەبەری دانەوەی ئەو مووچەی دوو ساڵەش کە بەناو پاشەکەوتی کردو بۆ خەڵکی هەرێمی کوردستان بە شێوازێک بۆیان تەرتیب بکرێتن بۆی کە بتوانن بگەنەوە ئەو مافەی خۆیان کە داگیر کراوە لێیان ئەوە خاڵێکە بەڕاستی نابێ مساوەمەی لەسەر بکرێتن، چونکە حکومەت وەکیلی فەرمانبەران نییە، فەرمانبەران بۆ خۆیان وەکیلی خۆیانن دەتوانن بڕیار بدەن لەسەر ئەو موچەی خۆیان داخۆ پاشەکەوت دەکرێ یان پاشەکەوت ناکرێتن و حکومەتی هەرێمی کوردستان قەناعەتم وایە خەڵکی هەرێمی کوردستان خەڵکێکی زۆر بە شەهامەتە ئەگەر بیانزانیایە خەڵک حکومەت فەقیرە و داهاتی نییە و موفلیسە قەناعەتم وایە ئەوەی کە دەشیدا وەریان نەدەگرت. ئێمە لە ڕابردوو بینیمان لە نەوەتەکان چەندان ساڵ خەڵک بە نیو موچە و بە ڕوبع موچە و بە بێ موچە دەوامی دەکرد، نەیانهێشت سلکی تەندروستی سلکی پەروەردە بکەوێتن. بەڵام ئێستانەکە کە خەڵک لە ناوی خۆی چاکتر دەزانێتن کە هەرێمی کوردستان داهاتێکی زەبەلاحی لەبەردەستە، بەوەشوە دیارە ئەو خۆشگوزەرانیەی ئەو بەرپرسانەی کە هەیانە، ئەو ڤێللا و ئەو سەڵتەنەتە و ئەو پارەی، ئەمە بە چاوی خۆ بینیمان کاتێک کە لە کەناڵێک لە کەناڵەکانی دەسەڵات پارە بۆ خانەوادەی شەهیدان کۆ دەکراوە، بەرپرسێک لاقی لەسەر لاق دانابوو کە وەکو بڵێی لەسەر کادینی کایە بێتن دەیگۆت چەندی دەنووسی بینووسە، ئەو پارەیەت لە کوێ هێنا؟ ئەو ئەو پارەیە بە مووچەی حەڵاڵ کۆناکرێتەوە. لەبەرئەوە تاکە لایەنێک کە بڕیار بداتن ئەو پارەیە یان ئەو دەستکاری یان ئەو بەڵێ ئیسڵاحە مامۆستا قبوڵە یان قبوڵ نییە، بەڵێ. مووچەخۆرانی خەڵکی هەرێمی کوردستانن. نە پەڕلەمانتار بۆی هەیە بڵێ شتێکی چاکە، نە حکومەت بۆی هەیە بڵێ شتێکی بەڵێ. چاکە، ئەوان دەبی بڕیار بدەن قبوڵیانە یان قبوڵیان نیە، چونکە ئەوان خاوەنی بەڵێ. حەقی حەقی خۆیانن و خاوەنی بەڵێ. مووچەی خۆیانن و ئەوان بڕیارەکە لە بەردەستی مووچەخۆرانی خەڵکی هەرێمی کوردستان. بەڵێ مامۆستا بە کورتی سەبارەت بەوەی کە ئەمڕۆ سەرۆکی حکومەت باسی لەوە کرد ئەگەر ئەو پڕۆژە یاسای چاکسازی لە پەرلەمانە پەسند بکرێت توانین کۆتایی بە پاشەکەوت بهێنرێت ئێوە هەوڵەکانتان چی دەبێت بۆی کە ئەم بیانووی حکومەتیش ببڕن و لە پەرلەمان دانیشتێکی تایبەتی لەسەر بکرێت بە کورتی بێ سوپاس دەکەم. بەسەرچاو وە من لێرانە پێم خۆشەوە ڕابگەیەنم یعنی ئەمن داخوازە ڕوو ڕوو لە ئێوە دەکەم و بەتایبەتی لە بزوتنەوەی گۆڕان و لە کۆمەڵی ئیسلامی دەکەم کە لێرانە دەیانەوێت سومعی ئەو دوو حیزبە لەکەدار بکرێت کە شانازیەوەکو برای بەڕێزم کاک وشیار باسی کرد کە پێشەنگ بین بۆ چاک بەڵێ. سازیەکان پێشەنگ بین بۆ داکۆکی کردن لە مافی و بژێوی خەڵکی لێرانە ئەو پرۆژەیە پرۆژەیەکی زۆر چاکە پرۆژەیەکی زۆر باشە و ئەو پرۆژەیە خەڵکێک کە بە ناسایی لێی سوودمەند ببوو کوڕەکانی وان کچەکانی وان هاتنە سەر خەت لە فەیسبوک خەڵکێکی دیکەش بە چاوقوچایی بە دوایان کەوت خوازیارم پشتمان بگرن ئێمە یعنی بەڵێنتان پێدەدەین کە ئەو پرۆژەی کە لە پەرلەمانی کوردستانە دەستەی سەرۆکایەتی لە ئەوروپا بگەڕێنەوە لەگەڵ ئەو لیژنانەی کە لەگەڵیاندان بە زووترین کات ئێمە لەگەڵ فراکسیۆنی گۆڕان لەگەڵ فراکسیۆنی یەکگرتوو یاداشتمان پێشکەش کردووە بۆ هێنانەوە پێشەوەی ئەو پرۆژەیە بەڵێ سوپاس و دەکەم. بۆ کۆتایی هێنان بە پاشەکەوت و مووچەی خانەنشینانی پلە باڵاکانیش لە پرۆژەکەی ئێمە 80% کۆی مووچە و دەرماڵە هێناومانەتە 25% و هەوڵی کەمتریشی دەدەین. بەڵێ سوپاس دەکەم مامۆستا گیان. سپاس دەکەم. خوازیارم ئەو قەزیە وەکو ڕابردووی لێ نەکرێتن بۆی کە موبەڕیر بۆ حکومەت دروست نەکرێ بڵێ چاکسازی نەکا پرۆژەکە پرۆژەیەکی زۆر باشە بۆی ئەو چاکسازیانە ئەو بەڵگە و حجەی حکومەتیش نێڵین ئێمە بە جەلسەیە کۆتایی پێدێنین و بۆی کە پاشەکەوتەکەش کۆتایی پێ بێت. سپاس دەکەم کاک کۆشار زۆر بە کورتی دەقەیەکیش بۆ بەڕێز سەبارەت بەوەی کە ئەمڕۆ سەرۆکی حکومەت وتی ئێوە سەرتان لە عەبادی تێکدا کە ئەو مووچەش کە مانگەکانی پێشتر ناتوە بەوەی ئەوە ئێوە بوو کە نەتانەویست لە ڕێی حکومەتەوە بێت. ئەمە وەکو وتم سەرەتاش ئەوە بە درۆخستنەوەی هەموو ئەو قسانەی ڕابردوو بوو کە ئەیانوت گۆڕان و کۆمەڵ لەگەڵ ئەوەیا بوون کە مامەڵە لەگەڵ حکوومەتا باشە بکرێ بۆ لەگەڵ ئەوەدا ئێمە بوون کە نەماش پارەکە نەدرێ بە حکوومەتی ئەزانی هەرێم؟ لەبەرئەوەی ئەمانزانی بەم شێوازە وەکو سیاسەتی سیاسەتی پاشەکەوتی زۆرەملی بەسەرا جێبەجێ ئەکرێ و ئەگەر بە ڕاستەوخۆ بدرایە بە وەزارەتی تەربیە و بە وەزارەتی تەندروستی دابەشەکرا و بە داهاتی ناوخۆ هەوڵ بدرایە وەکو وەعدانەی کە عەبادی خۆی وەختی خۆی بە ئێمەش و بە خەڵکی کوردستانیشی دا بەڵام هیچی ڕاست دەرنەچوو ئەوەی کە زۆر زۆر گرنگە لە ڕاستیدا بزانرێ ئەوەیە کە ئێمە بەتایبەت وەک فراکسیۆنی گۆڕان ئەوەی کە لە ماوەی ڕابردوودا لە 2005 ەوە بەرپرسانی هەرێمی کوردستان بە خیتابێکی قەومی و مەزهەبی هەوڵیان داوە عیلاقە لەگەڵ بەغدا تێک بدەن لە بەرژەوەندی خۆیان و لە دژی خەڵکی کوردستان، ئێمە ئەرکمان ئەوەیە ئەم عیلاقەیە ڕاست بکەینەوە لە دژی ئەم بەرپرسە گەندەڵانە و لە بەرژەوەندی خەڵکی کوردستان و ئەرکی ئێمە ئەوەیە کە ئەمە ڕاست بکەینەوە بۆیە نێچیرڤان بارزانی یان غەیری نێچیرڤان بارزانی هەر قسەیەک ئەکا بیکا ئێمە لە ڕاستیدا هەتا ئەوەی ئەم بەم سیستمی چەتەگەریە حکوومەتی هەرێم کار بکا ئێمە دژی ئەوە بین کە حکوومەتی عێراق مامەڵەی ڕاستەوخۆی لەگەڵا بکا و ئەتوانرێ مەسەلەی مووچە لە ڕێی وەزارەتەوە لە ڕێی پارێزگاکانەوە ڕاستەوخۆ لە ڕێی بانکەوە هەر شێوازێک بێ گرنگە وێ نەکەوێتە دەست ئەم چەتانە. زۆر سوپاس بۆ بەڕێزان هۆشیار عەبدوڵڵا ئەندامی پەرلەمانی عێراق، هەروەها مامۆستا مەروان گەڵاڵی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان. سوپاس بۆ بینەرانی بەڕێز، سوپاس بۆ هاوکارانم تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.